دوای بریارەکەی شوی رابردووی سروشی ئەمریکا باخستن خۆرەوەی باڵۆنێکی چینی لە کەناراوەکانی کارۆلینای باشوور زەریای ئەتلەسی حکومەتی چین هاتە دەنگ باتوندی ڕخنا لە ئەمریکا ئەگرێ شوی رابردوو وەزارەتی بەرگری ئەمریکا لە ڕێگەی فڕۆکە جەنگیەکانەوە لە کەناراوەکانی کارۆلینای باشوور لە زەریای ئەتلەسی باڵۆنە چینەکەیان خستە خوارەوە لە ڕۆژەی نی دەسەڵاتدارانی ئەمریکا ڕایانگەیاند بوو باڵۆنێکی سی خوڕی چینی لە ئاسمانی شاری مۆنتانا بینراوە کە شوێنێکی هەستیاری ئەمریکای و چەندین بنکەی سەربازی تایبەت بە دروستکردنی موشەکی بالستی لێیە وەزارەتی دەرەوەی چین لە ڕاگەیەنراوێکدا ڕەخنەی توند لە ئەمریکا ئەگرێت و ڕایگەیەنێ ناڕەزایی توند بەرامبەر بەکارهێنانی هێز و هێرشکردنە سەر باڵۆنە مەدەنیەکەی وڵاتەکەی دەرەبڕێت وەزارەتی دەرەوەی چینەوەشی باسکردووە پێشتر بۆ واشنگتۆن ڕوونکراوەتەوە کە باڵۆنێکی مەدەنیە و بۆ توێژینەوەی کەشوهەوە هەڵدراوە هەروەها ڕایشکاندووە ئەمریکا بە خستنە خوارەوەی باڵۆنەکە کارێکی زیاد ڕوانە و پێشێلکاری نێودەوڵەتی کردووە لە بەرامبەردا دەڵێت وڵاتدانەوەی ئەمریکا بە مافی خۆمان نەزانین چینەوەشی ڕاگەیاند بوو کە ڕۆشتنی باڵۆنەکە بە ئاراستەی وڵاتی ئەمریکا بە هۆی باو لە کۆنترۆڵ دەرچوونی باڵۆنەکەوە بووە کارێکی بانقاس نەبووە